شەو نوری ڕوخسارت وە دەرخە دەردی بێدەرمانە شەو زوڵمەتی زوڵفت لەسەر ڕووتە لە ڕۆژمیوانە شەو دوێشکور مەردانە من ڕێم بردە ناو زوڵفی ڕەشی تا بزانن خەڵکی مڵکی دڵ قەڵای مێردانە شەو هەر لە مەغریب تا بەیانی بێوت چاندێت و دەچێ هەر لە دووی خورشیدی خاوەر وێڵ و سەرگەردانە شەو کوێر و نابینایە ئێستا ئەو لە داغی ڕۆژی ڕوود بۆیە ڕەشپۆش و فەقیر و مات و بەستە زمانە شەو قەدری شەو چا بگرە چاوم شەمع و پەروانە دەڵێن سۆز و گریەی شەمع هەر شەو سوتنی پەروانە شەو عاشق و معشوق لە ڕۆژدا خۆ دەپارێزن لە خەڵک گەر پەنای چاکت دەوێ بۆ ئەو دووە بڕوانە شەو هەستە کامل بەسیە بێداری بڕۆ لێی وەرکەوە تا وڵات بێدەنگ و باسە و تا لە ڕۆژ میوانە شەو